دوایەوەی کاتژمێر دە و پنج خولەک تیمەکانمان لێ ئاگادار کرانەوە کە ڕووداوێکی ئاگر هەیە لێرە لە شەقامی سەر کۆمپانیای شۆنگڵ کە کەلوپەنی کارەبایی و جوانکاری دەفرۆشێت لە نەوەمی سەرەوەی لە شوێنێکە کە وەکو کۆگا بەکار هاتووە. خاوەنەکەشی لە توانرا لە ماوەی نیو کاتژمێر زیاتر ئاگرەکە کۆنترۆل بکرێت. خۆشبەختانە نەمانێشت هیچ کۆمپانیاکانی تەنیشتی کە ئاگر بگرێت لە دیوی پشتەوە پێشەوە بە شێوەیەکی ڕێک سەیتەرە لەسەر ئاگرەکە کرا. ئێستا ئاگرەکە کۆنترۆل کرا، هیچ مەترسی لەسەر شوێنەکە نەماوە. نەخێر، ئێستا ئێمە دەبینن و خۆتان دەبینن ئاگرەکە کۆتایی بوو. خەریکی لێکۆڵینەوەین لە هۆکاری ئاگرکەوتنەوەکە بزانین سەرچاوی ئاگرەکە لەکوێ دەستی پێکردووە، چۆن گەشت تەشەنەی کردووە، شوێنەکە سوتاوە. تەنها ئەو شوێنەیە کە سوتاوە زیانی بەرکەوتوە، ئەوانێتن هیچ نۆمەکانی ترژێ نۆمی خوارەوە هیچ زیانی بەرنەکەوتەوە دەشبینن تەوان تەسویریش بکەن. ئەبە لە قۆناغی لێکۆڵینەوە کردن لە سەرچاوی ئاگرەکە ئەمانە شەمو لە راپۆرتەکە ئاماژەی پێدەگری کام شوێنە مۆڵەتی هەیە یاخود بە پێی بەرگری شارستانی ڕێنمایەکانی بەرگری شارستانی لەم باڵەخانەیە هەیە یان نییە؟ ئێستا زەرەر زیانی مە ئەلحەمدوللا کەسێکی بریندار و مردی نینە. زەرەر و زیانی خۆ سێری دکن، حەسابی خۆ دکن، دوای جەماعەتی ئاگادار دکن ئینشاءاللا. ئەوە یەکسەردا وازانم یعنی مشکلی کارەبای دار.